کەمێک پێش ئێستا وەزیری چای سریلانکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئەفریقا گەیشتە هەرێمی کوردستان بە مەبەستی بەشداریکردن لە پیشانگەی نێودەوڵەتی هەولێر بۆ خۆراک کە بڕیار وایە لە 30 مانگ تاوەکو 3 مانگی داهاتوو بەردەوام بێت. ئێستا من لەگەڵ کۆنسوڵی فەخری سریلانکا لە هەرێمی کوردستان قسە دەکەم. کاک ئەحمەد سڵاوت لێ بێ، ئەمێ بزانم ئامانجی هاتنی سەردانەکەی جگە لە بەشداریکردن لەو پیشانگای چی دیکە دەبێت، چێ دەبینێ و چاوە دەکرێت بەستی بازرگانی نێوان سریلانکا و هەرێمی کوردستان؟ بەڵێ، حازربوونە وەزیرە چایە وڵاتی سریلانکا کو لە ڕۆژهەڵاتە ناوەڕاست و ئەفریقا ئەفریقا حازر بووە. حەزەکەن پتر چا وڵاتی سریلانکا کواڵیتیەکە گەلەکە باش ڕاستەوخۆ بگێتە هەرێمە کوردستانی. بارنامەی دە هەیە کو ئەو سەرۆکی هەرێمە کوردستانی بینن، سەرۆکی ئەنجومەنی وەزیران ببینن، وەزیرێ بازرگانی ببینن، پەیوەندیان دەرەوەی هەرێمە کوردستانی گەل دەدابنیشن. بۆ پتر ڕاستەوخۆ چاکا باش بگەتە هەرێمە کوردستانی، چونکو ئەوە چەندین ساڵە سریلانکا ئەو مەشاکل هەنە دیگەل لە عێراقی دیگەل هەرێمە کوردستانی کو ئەف چایەل گەلەک وڵاتت دی تێتە تێکەلکردن، چاکا خراب گەتە هەرێمە کوردستانی. ئەستوێ باوەڕێدامە ئەف کۆمپانیەن مازن کول سی هیڤێ هەیڤێ 11 بازرگان هەرە مازنن وڵاتی سریلانکا، دیگەل 5 کۆمپانیەن مازن بەشداریەت پێشانگەها هەولێرە نیڤدەوڵەتی دادەکەن دێ پێنگاڤەکە باش بیتن و دە بارنامەی دا پتر ڕاستەوخۆ دیگەل بازرگان هەرێمە کوردستانی ئیمزا بۆ گرێبەستان بهێتە کرن. تا چەند گرنگە ڕاستەوخۆ وڵاتی سریلانکا لەگەڵ کۆمپانیاکە یاخود ئەو بازرگانی کە چا هاوردە هەرێمی کوردستان دەکەن ڕاستەوخۆ یەکتر بین و گرێبەستی ڕاستەوخۆی بەرەو باسر بۆ ئەوی چایەکی باش بگاتە هەرێمی کوردستان؟ بەڵێ، یەکەم جارە وڵاتی سریلانکا وەکو مێژوو سەردانە هەرێمی کوردستانیت کە تو کۆمپانیەن واو وەزیرە چایە ڕۆژهەڵاتە ناوەڕاست و ئەفریقیا کو تێنەڤێرێ هەر وڵاتێک کو ڕاستەوخۆ بێت گەل هەرێمە کوردستانی گرێبەستان ئیمزا بگێتن هەر وڵاتێکی جیهانی بیت کو ئەو وڵاتە بوی جۆرێ چاندنێ بیتن، جۆرێ پێشەسازی بیتن گەل هەرێمە کوردستانی ڕاستەوخۆ بیتن. ئەستوێ باوەڕێدامە ئەو کواڵیتی ئەوی وڵاتی دێ باشتر ڕاستەوخۆیتە ڤێرێ دێت بەرژەوەندیە هەردوو بازرگانن هەرێمە کوردستانی و سریلانکاش دا بیتن. زۆر سوپاس. بەڵێ، هەر وەکو میوانەکەشم باسی کرد دیارە وەزیری چای سریلانکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە ئەفریقا یەکەم جارە سەردانێکی فەرمی لە نێوان سریلانکا و بۆ هەرێمی کوردستان ئەنجام دەدرێت. دیارە سەردانەکەش بە وەزیری چا دەستی پێکردووە. ئەوان لەو چەند ڕۆژێکەوە لێرە دەبێت وەزیری چای سریلانکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئەفریقا لەگەڵ سەرۆکی هەرێمی کوردستان، سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان، چەند لایەنێکی پەنیدار و ها بازرگانان، ئەوانەی کەوا تایبەتن با بازرگانی چا لە نێوان هەرێمی کوردستان و وڵاتی سریلانکا دەبینێت و لە چەند ڕۆژی کردنەوەی یاخود بەردەوامبوونی پیشانگاکە کە پیشانگای خۆراکە، پیشانگی نێودەوڵەتی خۆراکە لە پیشانگای نێودەوڵەتی هەولێر کە دەکرێتەوە لەوێ چاوەڕێ دەکرێت چەند دیداری بازرگانی و چەند گرێبەستی بازرگانی نێوان هەردوو لا واژۆ بکرێت.